گۆرانی میللی لە گوندنشین و لادێکانەوە دروست بووە، بەهۆی ئەوی کە ژیان زۆر سادە بووە، کاتێک کە کۆبوونەوەیەک کراوە، خوانێک دروست کراوە، لە دیوەخانێکا لە ماڵێکا کۆبوونەتەوە، هەستاون بۆی کە کاتەکەیان بە خۆشی بەسەر بەرن، لەگەڵ بوونی یاریکردنا گۆرانیان وتووە. جا ئەم گۆرانیە میللیانە کە شەوان وتراوە بۆ ڕازاندنەوە و خۆشکردنی دانیشتنەکەیان لە وشە و هۆنراوەی زۆر سادە و کورت پێکهاتووە، تەنانەت لە ڕووی ئاوازەکانیشیەوە ئاوازی زۆر کورتن بەڵام دووبارەبوونەوەیان زۆرە، یانی ئاوازەکان کە دانراوە لەوەچێ لە دوو دەنگ یا سێ دەنگ تێنەپەڕێ، لەبەرئەوەی کە خۆی بۆ خۆی ئاوازیش و گۆرانیش و میلۆدیش هەر لە سەرەتایا بووە. هونەرمەندەکانی پێش ئێمەش هەر بەو شێوەیە هاتنەتە ناو دنیای هونەرەوە کە کەسەکانی دەوروبەری خۆیان حەزیان لە دەنگیان کردووە، پێیان خۆش بووە کە گوێبیستی بن. لەو زەمانەیا شەوچەرە هەبووە، مەجلیس هەبووە، دانیشتن هەبووە، بانگیان کردوونەتە ناو مەجلیسەکان، گۆرانیان پێ وتوون. ئەکرێ بڵێین گۆرانی میلی یا گۆرانی جەماوەری ئەکرێ بە سێ قۆناغەوە، قۆناغی سەرەتایی هەیە، قۆناغی تۆمارکردنی هەیە، قۆناغی سێیەم ئەو قۆناغەیە کە لە ئێستادا کار بۆ ئیشەکان ئەکرێت بۆ تازەکردنەوەیان. لە کۆمەڵگایە چینێک زۆر حەزی لە هونەری میللی بووە، چینێکی تر هونەری میللی نەیتوانیوە بگاتە گوێی ئەو چینەی تر. عوقدەیەک بووە لە لای من، هەوڵم ماوە کە ئەم هونەرە میللیە هەنگاوێ بنێ بۆ ئەو چینەی تر. تەبعەن هونەر ناسنامەی میللەتی خۆیەتی، پێم وایە هونەری کوردیش ئەمڕۆ باشە، یانی جیهانییەن ناڵێم هەموو جیهانی گرتۆتەوە ناتوانم ئەوە بڵێم بەس ئەیبینم کە خەڵکی غەیرە کورد سنابەکەن بە گۆرانی کوردیەوە ئەیڵێنەوە. قۆناغی دووەم، دوای پێشکەوتنی مرۆڤایەتی و تەکنەلۆجیا و پیشەسازی، ئامێری تۆمارکردن هاتە ئاراوە وەکو گرامافۆن کە قەوانی پێ وترێ یاخود لەم ساڵانەی دواترا دوای ئەو تۆمارکەری دەنگی وەکو تەسجیل هات کاری ڕیکۆردیان پێ کرد کە هەر زۆر پێشکەوتوو نەبوو. ئەمە وای کرد کە گۆرانی جەماوەری یا گۆرانی میللی لە قۆناغی دووەما زیاتر بە ئەرشیف بکرێت و بمێنێتەوە و کاری موزیکیشی پێ بکرێت. یانی پێم خۆش بوو ئاماژە بە خاڵێکی کە بەم کە لە قۆناغی سەرەتایە تەنها گۆرانی میللی لە ڕێگەی دەنگەژێکان و قوڕگەوە بووە. ئەگەر ئامێرێکی کەی لەگەڵا بووبێت لەوانەیە چەپڵە بووبێت وەکو وەکو ئێستەش کە لە زۆربەی ناوچەکانی کوردستان ماوەتەوە بەزمی چەپڵەی هەورامان و مەسەلەی بەندبێژی و یاخود بە شێوەیەکی کە کە زۆر باوە لە ناو خۆمانا شەڕەبەند زیاتر لە قۆناغی سەرەتایە ئەم گۆرانیانە وا وتراوە، بەڵام لە قۆناغی ناوەنددا و قۆناغی دووەم کە ئامێری تۆمارکەر دروست بوو، کارەکان زۆر باش بە ئەرشیف کران، ئامێری موزیکی هاتە ناو گۆرانیە میللیەکانەوە کە چەندین گروپ مەسەن لە کوردستانی گەورە هەن ئیشەکانیان ئێستەش لەسەر قەوان و گرامافۆن ماوەتەوە یا بە کاسێت ماوەتەوە، ئەمە وای کردووە کە لە ڕووی مێژووییەوە ئێمە تۆزێک ئاگامان لە ئەرشیفی خۆمان بێ. قەزات لەسەر و ماڵم باڵا وەک لاولاوی تۆ بۆ ئەوەی کەس نەتناسێ شەرت بێ نەبم ناوی تۆ ئەمنت کوشتوە بە خەفەت تۆ هەر وەک خۆت ماوی تۆ کێ ئامۆژگاری کردی وا لێم هەڵگەڕاوی تۆ. زیندان بێ یا مەیدان بێ بێوی دەچمە داتێوێ ئەگەر نەم. دەردەکەم بەزم نییە. ئەرێ لادە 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 لە شەقام و لە جادە ڕوومەت پەشمینی سادە بەژینم خۆشم دەوێی تۆ ڕۆکی نەجیب زادە بەژینم خۆشم دەوێی تۆ. ئەمشەو تا بەیان خەو لێم نەکەوت ئەوە بەیانە و خۆریش دەرکەوت ئازیزەکەی دڵ تۆ هەر نەهاتی خۆریش دەرکەوت تۆ هەڵنەهاتی چی ئەبێ جارێ هەر وەکو خۆرێ لە من دەرکەوی ڕۆژێ بە جۆرێ چی ئەبێ جارێ لە من بەی سەرێ ئەگەر پێت نەکرا نێری خەبەرێ یا وەک تیشکی خۆر دەرکەوی هێواش یا بۆم بنێری یەک بەیانی باش. بۆ نمونە لە خۆما گۆرانیەکم هەیە لە ناو یوتوبە عەرەبیەکانە 15 ملیۆن خەڵک بینیوێتی ئەنی 15 ملیۆن بینەری هەیە بڵاویشم کردوەوە لە ئینستاگرامی تایبەتی خۆم ئەگەر بۆ خۆشم پێم خۆش نەبێت بۆ میلەتەکەم پێم خۆشە و بۆ زمانەکەم پێم خۆش پڕ بەدڵ لەبەرەوەی کورد یانی چۆن ئەڵێ وجودی کورد زیاترەکە. گۆرانی دانیشتن وەکو گۆرانی ستۆدیۆیە نییە شیعرێکی پوخت بێ و بتوانی بیڵێی. گۆرانی دانیشتن زۆر جار خۆوێژییە. خۆوێژی گۆرانی ئەڵێی. ئەوەی هات بە دەمتا، ئەوەی لە مێشکتا بوو لەویا ئەیڵێیت. ئینسانیش کە شتی زۆر وت باشیش ئەڵێ و خراپیش ئەڵێ. ئەبێ ئێمە ئەو هونەرە میلییە لەم سەردەمەیا بیهێڵینەوە و پێویستە شتی جوانتری بۆ بکەین و هونەرمەندەکانیش پێویستە هەتا ئەتوانن شتی باشتر بن بە گوێی خەڵکە هەوڵ بن جوانتر بچنە ناو خەڵک چونکە هونەر پەیامە من بەم شێوەیە پەیامی خۆم بە گۆرانی ئەڵێم ئەگەیەنم بە خەڵک کەسێکی سینەمایی پەیامی خۆی بە ئیشەکەی خۆی ئەگەیەنێ کە تۆ ئەڵێی هونەر نابێ کەس فەرامۆش کەی حەتا میوزیک ژەنێ نابێ فەرامۆشی کەی حەتا کامێرەمانێ نابێ فەرامۆشی بکەی چونکە ئەتوانێ پەیامی خۆی بگەیەنێ یانی هونەر ئەتوانێ خەڵک وشیار کاتەوە هونەر ئەتوانێت چێژ ببەخشێ بە خەڵک هونەر ئەتوانێ زۆر شتی باش بکا یەکێکم لەو کەسانەی کە ئەتوانم شت بنووسم یان شت دروست کەم وەکو وەزن و قافیەی بەمێ و ئەشتوانم بیڵێم یانی ئاوازێ شتێکی بۆ دابنێم بیڵێم. بەڵام کاتێک کە چوومەتە دنیای هونەرەوە ماڵی خۆمان پێی خۆش نەبووە بەڕاستی بتەوێت نەتەوێت حەزیان کردووە پەرە بە خوێندنەکانم بەم وەکو براکانم بەڵام ئیتر من بەڕاستی خۆم زۆرم حەز لێی بوو یانی حەزمە کرد گۆرانی بڵێم ئەو کاتەش سەبەبی تریشی هەبوو یانی فەقیر بووین بڵین کە بووین بە هونەرمەند خۆش بوو یانی ماتوانی ئیشتیا بکەین و بە سەرچاوەیەکی مەعیشەت بۆ من بۆ خۆم. ئەو گۆڕانکاریانەی کە هاتووە پێشتر گروپێک لە سێ کەس چوار کەس زیاتر پێک هاتبوو. لەبەرئەوەی ئەو کیبۆردانەی ئەو کاتە کە هەبوو زۆر پێشکەوتووتر نەبوو یانی وەکو ئیستە نەبوو ئیسە کیبۆردەکانی ئیسە بە کەسێک ئەتوانی بیبەی بەڕێوە لەبەرئەوە گروپەکان چوار کەس سێ کەس بوون ئەوەی لەو سەردەمە بوو ئەوەی کە ئیسە گۆڕاوە هەموویانی کۆکردۆتەوە یانی بووە بە کەسێک ئەتوانێ ئەو ئیشە بکات. بەڵام ئیسە ئەم کیبۆردەی کە ئیسە هاتووە هەمووی کۆکردۆتەوە لە ناو یەک کیبۆردە هەمووی کۆکردۆتەوە یانی ئەم جیاوازیە زۆر زۆر یانی گۆڕانکاری زۆر بەسەرا هاو دوای ئەوە ئیسە گەنج حەزی لێیەتی. ئەو کاتە بەتەمەنەکان دائەنیشتن. دوای ئەوە ئەو کاتە ئامێری حەیان بەکارێنا، زەڕب و باڵەبان و ساز و ئەمانە، ئیسە هەمووی گۆڕاوە، هەموویان sample کردووە و کردۆتە ناو کیبۆردێکەوە هەمووی بە کیبۆردێک ئەڕوا بەڕێوە. ئەو وەسیلەی کە ئیستە هەیە ئەو کاتە نەبوو، زۆر کەم بوو و خەڵکی زیاتر یانی زۆر کەم کۆ ئەبوونەوە، ئیسە ئاسانە. ئەم گۆرانیانە کە دروست کراوە زیاتر وشەکانی لە ڕووی خۆشەویستیەوە بووە، چەند بەشێکی لێ بۆتەوانێ دواتر ئەم گۆرانیە میلیانە بەسەر بەژن و باڵای کچێکی شۆخە گۆرانیەکان وتراوە گۆرانیەکان بۆ کاری هەرەوەزی کە کاتێک دروێنەیان هەبوو و گەنمیان دووریوەتەوە و کارێکی هەرەوەزیان بەیەکەوە کردووە و لە گوندەکەیا خانوویەکیان دروست کردووە، ماڵێکیان دروست کردووە، گۆرانی هەرەوەزیشیان وتووە. بە هەمان شێوە بۆ مەسەلەی شۆڕشگێڕیش گۆرانی میلی هەر ڕۆڵێکی زۆر گرنگی بینیوە لەوەی کە کار بکات لەسەرەوەی کە چۆن هانی ڕۆڵەکانی با بۆ شۆڕشگێڕی و جۆش و خرۆشیان بۆ دروست کە. ئەمە لە قۆناغی سەرەتا لە قۆناغی سەرەتایە هەموو گۆرانیەکان دەماودەم ڕۆشتوون لەبەرەوەی کە ئامێری تۆمارکردن نەبووە لەبەرەوەی کە ژیان زۆر سەرەتا بووە ئەوەی کە تۆماری کردووە تەنها لە زهن و فکر و مێشکی کەسەکانە بوو دەماودەم ڕۆشتووە ئەجا لەو کاتێک کە ئەم گۆرانیانە بە دەماودەم ڕۆشتووە لە شوێنێک بۆ شوێنێکی کە کات هەبووە جوان کراوە کات هەبووە گۆرانیەکە وەکو خۆی نەگەیشتووە دەماودەم هەموو شتەکان ڕۆشتووە لە قۆناغی سەرەتایە. گوڵەوەی گوڵەوەی بەیان خۆت گوڵمان شەمام گوڵەوەی گوڵەوەی بەیان خۆت گوڵمان شەمام باڵاکەت بەرزە نەمام زوڵفەکەت لوولە نەمام وەی گوڵەوەی گوڵەوەی بەیان خۆت گوڵمان شەمام. ئیتر بیرمە کە کرێکاریمە کرد هەتا تەلەفزیۆنی کوردسات کە دامەزرا بیناکەی من لەوێ کرێکاریمە کرد بوونە میوانخانەکەی مام جەلال خوا عەفوی کە یاخوا لەوێ من کرێکاریمە کرد مەکتەبیشمە کرد کە بە گۆرانی بێژ خۆش و پارەی کیانامێ وەڵایی ئەمە لە کرێکارێکە باشترە هیلاکەکەی کەمترە بەڕاستی خۆش بوو وەکو دەرویەک وا بوو لەو کاتێ ئیتر تو ئیش ناکرێت تۆ ناتوانی ئەگەر پیشەیی گۆرانی بێژ بی ناتوانی خوێندنیش تەواو کەی یانی قورسە ئەو شتە زۆر قورسە باوکیشم سوێنتان لەسەرم نییە لەوانەیە تا ئێستاش هەر لالوتیەکی ئەوەی تیابێ کە من بوومە گۆرانی بێژ تا ئێستاش بێداقەتیکی ئەوەی هەر تیابێت بەڵام ئیتر خۆ من زەرەرم لە کەس نەیاوە و هەوڵم ماوە کە خۆشی بگەیەنم بە خەڵک و هەوڵم ماوە کە لە خزمەتی خەڵکا بم و هیچ نیەتێکی خراپم نەبووە لە لە هیچ شتێکا لەوەی ئێڵێم لە کردارما لە گفتارما. یەکێ لە ئاواتەکانی من ئەوە بووە کە بەشی یاسا تەواو بکەم، خوێندن تەواو بکەم بەشی یاسا. هێشتا هەر وازم لەوە نەهێناوە. هێشتا وازم لەو ئاواتە نەهێناوە. ئەوە بوو پار ساڵ من تاقیکردنەوەی دەرەکیم یا بەڵام بەداخەوە دەرنەچووم و هەر ان شاء اللە لە هەلێکی ترا ئەچمەوە تاقیکردنەوەکە. ئەو کاتە شتێک نەبوو مەسەلە بتوانی ئەو گۆرانیەی کە ئەیڵێی بە جوانی بڵاو بێتەوە هەموو کەس گوێی لێ بگرێ باشە ئیستا هاتوون گۆرانیەکانی مەسەلە هونەرمەند ئەحمەد شەماڵ تازە کەنەوە ئیستا خەڵک داوای ئەکاتەوە بەس لەو سەردەما وتراوە سەی کەس بە جوانی نەگەیشتۆت پێیان ئەمەی چی بووە لە نزمی quality ئیشەکە بووە بەڵام ئیستا ئەیڵێیتەوە بە جوانی وتراوەتەوە ئەچیتە هەر دانیشتنێکەوە داوای گۆرانی حەسەن زیرەکە لێکەن مامە لێو لێکەن و بەڕاستی یانی زۆرە بۆ ئەوە کە ئەوە ئەو هونەرمەندانە تا ئیستا خەڵک گوێیان لێگرێ بۆ چیە موزیکەکە تازە بووە گۆرانیەکە مەسە بە quality ێکی جوانترە وترێ سوودێکی زۆر باشی هەبووە ئەگەر تۆ بێنی ئیستا کیبۆردێک بەریت عازف باڵەبانێ بەری ئەمە بەری کولفەیەکی زۆری ئەوێ بەڵام هەر کاتێ ئەو کەسەی کە حەزی لە ئامێرێکی حەی بوو نەیکەسایی بوو سەنتورێک بوو سازێک بوو. سێکە لە کیبۆردەکە تیایەتی هەر کاتێک کە عەزفی ئەکەیت ئەو ئەو کەسەی بەرامبەرە ئەو تام و چێژە وەرەگرێت و لە هەمان کاتیشا کولفەکەی کەمترە. زیانی هاتنی ئەم کیبۆردە یەکەم کاڵ بوونەوەی ئامێرە کوردێکانە. باشە خۆی گروپ هەتا گروپێک بیت پێنج کەس بی شەش کەس بی جوانترە کە ئەچیتە ئاهەنگێکەوە عازف ئیقاعێ هەبێ باڵەبانێک هەبێ سازێک هەبێ کەمانێک هەبێ ئەم گروپە جوانترە وەک لە یەک کیبۆرد ئەمە زیانێکێتی لە ناوبردنی ئەو ئامێرانەیە کە تۆی خەیتە ئێوە ئەخێتە ناو کیبۆردەوە هەمان ئەو کارە ئەکات بەس ئەو تام شتێکی تری کردووە یەعنی موزیکژەنی زۆر کردووە بۆ؟ ئیستا بە کیبۆردێ هەمووی ئەکات یانی زۆر شت هەیە هەتا دەنگی گۆرانیبێژیان کردۆتە ناو کیبۆردەوە ئەتوانێ خۆی بە تەنیا زۆر کەسم بینی ئەوانەی کە دیجەیەکەن گۆرانیبێژیان لەگەڵا نییە دەست ئەنێ بە کیبۆردەکەیا هەموو گۆرانیبێژەکەیان کردۆتە ناو کیبۆردەکەوە ئەمەش هەر زیانێکە بۆ ئەوەی کە هەم زەرەر لە گۆرانیبێژەکە ئەیات زەرەر لە موزیکژەنەکانی تر ئەیات. ڕیتمەکان زۆر گۆڕانکاری بەسەرا هاتووە. بۆ نموونە ئێمە کە دانیشتنێک ئەکەین ئەوەی کە داوامان لێ کات ئەڵێ کاک ئاری با ڕیتمەکە کە لە ناو سەیارە سیدەکە لێینەوە با باسی زۆر بێ. ئەم باسە ئەبێت بە شتێک بیکەیت. زۆرمان بیر لێکردەوە مەسەلەن پێشتر بە زەڕب ئامێرێکی ئیقاع هەبوو مەسەلە زەڕب ئەمان کرد دومێکی وای نەبوو یانی باسێکی وای نەبوو بۆ نمونە بۆ لە ناو تەجیلاتەکە خۆش بێ ناچار چیمان کرد پێویستمان بە میکسێکە بوو میکسەکە چی بوو مەسە ڕیتمێکی تێکنۆ باشە کە ئەمە بە دیجەی بە زۆر بەکاریێنن جا پرۆگرام هەیە ئەتوانی خۆت دروستی کەیت لە کیوبەیس و لە لۆجیکا ئەمە دوو پرۆگرامن دروستێکەی هەم بە کۆمپیوتەر دروستێکی خەیتە ناو کیبۆردەکەەوە جا ئەیهێنی ڕیتمێکی کوردی زەڕبێک لەگەڵ ئەم دوانە میکسەکەی باشە ئەو کاتە کۆرداتی بۆ دانێیت و کە ئەیخەیتە ناو تەجیلاتەکەوە کە گوێی لێ ئەگرێتەوە بە هەم باسێکی خۆشی هەم شتێکی کوردیشی تیایە. ئامێری کیبۆرد بەڵێ تازە وەکو ئامێر هەیە بەڵام ئامێرێکە کاتێک کە دروست کراوە بۆ مەسەلەن بۆ معالەجەکردن دروست کراوە بۆ ئەوە دروست نەکراوە تۆ هەموو شتێک بەڵێ لە ڕووی ئیکۆنۆمیەوە لە ڕووی اقتصادەوە ئەم ئامێرە کە دروست کراوە چەندین ئامێری کە لە ناو ئەم کیبۆردا دانراوە و تۆ ئەتوانیت بە plugin و بە خەتی خۆی وەریگریت بەڵام ئەمە بۆ کاتی تۆمارە ئەمە بۆ ئەو کاتانە نییە کە تۆ بتێ ئیشێکی جوان کە گەلەرییە، کە میللیە، کە جەماوەرییە، تۆماری کەی تۆ بە ئامێرێکی کیبۆرد و بەڕاستی زۆر کار زۆر میلۆدی جوان کە میلین بە ئامێری کیبۆرد ناشرین کراوە لە جیاتەوەی کە جوان کرێ چونکە خۆی بۆ خۆی گۆرانی میلی زۆر زۆر سروشتییە. چۆنی؟ ناوت چیە؟ کاکە محمد تەمەن درێژ بی یاخوا سەرکەوتوو بی ان شاء اللە قوربان سەعیەکەی؟ دەست خۆش سەرکەوتوو بی بە قسەی دایک و باوکت ئەکەی؟ قوربانی بی. دەستت خۆش بێ کاک ئارام زۆر سوپاس زۆر سوپاس. هەی قەد باریکەی مەزەدار لیو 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 خرتەکان یەک و دوان و سیان و چوار ڕادوێن و زەبت و نەوار هێڵە جوانم بۆ لێدا. من سێ مناڵم هەیە کاکە ئارۆ، کاکە شارۆ لەگەڵ ئارا خان. ئاواتم ئەوەیە وەکو باوکێک کە ئەم سێ پەپوولە جوانە لەگەڵ هەموو مناڵانی دنیا ببن بە کەسانی زۆر جوان کە کەسانی سوود بەخش بە کۆمەڵگە. منیش وەکو باوکێک یانی هەرچەند ناڕەحەتە بۆ من لەبەرئەوەی من تەنیا باڵم هەر خۆمم بەڵام هەر هەوڵم ماوە کە بتوانم باشترین مناڵ پێشکەشی کۆمەڵگەکە بکەم و باشترین کەسیان لێ دەربچێ بۆ کۆمەڵگەکە کە سوود بەخش بن. گۆرانی وتن بێجگە لە دەنگ، بێجگە لە هۆنراوە. فکرەیە فکرە یانی ئەبێ فکرەت پێ بێ زۆر کەس هەیە دەنگیان زۆر زۆر خۆشە بەڵام فکرەی گۆرانی وتنیان نییە کە گۆرانیەکەڵێن زۆر زۆر خۆشە واو لێکەن گوێی لێ بگری بەڵام دەستڕەنگینیەکیان تیا نەکرەوە بەس دەنگیان خۆشە ئیجبار دەکەن گوێیان لێ بگری گۆڕانکاریکیان تیا نەکردووە update ێکیان تیا نەکردووە ئێستا من زۆر جار کەلیمەی کۆمیدی و ئەوانە بەکارێنم بەڵام هەست دەکەم ئەوەش هەر زەرورە یانی ناکرێ هونەر هەر جدی بێت بێ هەموو شێوازێکی تیا بێت. چوینەتە ئەوروپا لەگەڵ کاک ئارامە مەسە کابرا یۆنانیە یعنی نازانم خەڵکی زۆر سێ تورکمان بین کە گوێی لە کاک ئارام گرتووە ئەڵێ موزیکەکەتان زۆر خۆشە زۆر بەها هەم سەرنجی ئەوانیشمان ڕاکێشا فارس گوێمان لێگرێت سەرنجی ئەوانیشمان ڕاکێشاوە عەرەبیش گوێمان لێگرێت تەنیا هەڵنەسی مەسە بیر لەوە کەیتەوە هەر کورد گوێ لێ بگرێ نا پێویستە ئەم موزیکە ئاشنای کەی بە خەڵکی کە بە چی ئاشنا کرێ بە تێکەڵ کردنی کەلتوری ئەوانە مەسە ئێمە ڕەبابەیەکی عەرەبی بەکارێنین ئەمە سەرنجی ئەو عەرەبەی پێ ڕاکێشی. ئامێرێکی تار بەکارێنین سەنتورێ بەکارێنین فارس لە خۆمان کۆ ئەکەینەوە باشە زۆڕنایەکی تورکی بەکارێنی ئامێرێک تورک حەزی لێتی من خۆم یەکێک بووم لەوانەی کە هەستام گۆڕانکاریی زۆرم هێنا بەسەر ئەم دانیشتنانە ئەوەی کە پێشتر کراوە و ئەوەی کە لەم سەردەمە هەستام هەم ڕیتمەکەیم گۆڕی و هەم تۆزێ خاوترم کردەوە وام لێکرد تۆزە گۆرانی هەڵپەرچێ مەسە کە وتێ عادەتەن ئەو کەسە بێ حەزەکە هەڵپەڕێ بەڵام ئێمە گۆرانی هەڵپەرچێ ئەڵێن و خەڵکیش دانیشتوە گوێی لێگرێ باشە هەموو دوایەوە بیرم لەوە کردەوە ئەبێت هەموو چین و توێژەکان گوێی لێ بگرن یعنی نەک هەر مەجموعەی گەنج بێ مەسە پیاوی بەتەمەن بێت باشە مەسەلە مناڵ بێت ئافرەت هەر کەسێک بێت ئەبێت تۆ جاران ئەیان و بۆ نمونە دکتۆر گوێ لەم شتانە ناگرێ گوێ لەم هونەری میلی بەڕاستی بە شێوازێک بوو نازم هەر چەند کەسێک دانیشت مەسەلەن زیاتر پیاوی بەتەمەن حەزی لێ بوو دانیشتن گۆرانی هەمووشی زۆربەی گۆرانی خاو بوو. لایەنی positive ی گۆرانیەکان ئەوەی کە نەوەی تازە پێی ئاشنا ئەبێت. ئەگەرچی بە خراپیش ئەوترێتەوە، بەڵام هەندێک گۆرانیش هەیە کە گروپەکانی کە باسمان کرد زۆر بە باشی دروستی ئەکەنەوانێ و ئەم نەوەی تازەی پێی ئاشنا ئەبێ. بەڵام لە ڕووی ئەوەی کە ئیجابێتی زیاتری هەبێت ئەوەیە کە تۆ وەکو سیستەمی پەروەردەیی ئەو کارانەی کە گەلەرین، ئەو کارانەی کە جەماوەرین بخرێتە سیستەمی پەروەردە و خوێندنەوە بۆ ناسینی نەوەی داهاتوو، چونکە زۆر گرنگە لە هەموو دنیایە هەموو نەوەیەکی تازە ئەبێ مێژووی میللەتەکەی خۆی بناسێت بە هەموو بوار و چمکەکانیەوە. لە هەموو دنیایە ئەگەر سیستەم ڕێک نەبێت بۆ هەموو هەموو چمکەکانی کەی ژیان هەموو شتەکان وەکو ئەو گۆرانیە میلیانەی کە ئێستا بە خراپی ئەوترێتەوە بە خراپی ئەڕوات ئەمە ئەرکی حکومەتە ئەرکی دام و دەزگا پەیوەندی دارەکانە کە سانسۆرێکی باش بخەنە سەر ئەو کارانەی کە ئەوترێت بە بێ مەوزوع بە بێ ئەوەی کە بزانن بۆ ئەبێت فلتەر هەبێ ئەبێ ئەو کاری کە ئەکرێت داوەزێ لە میدیایەک لە تیڤیەک ئەبێ بە فلتەرا بڕوات ئەنجا ئەم کارانە ئێستا زۆربەی ئەم کارانەی کە ئەکرێت بەڵێ social media ئەمڕۆ زۆر ئازادە بەڵام ئەوەش خۆی یەکێکە لە گرفتەکانی کە لە ڕاستیە. تا بەیان خەونیان نەکەوت ئەوە بەیانە و خۆریش دەرکەوت. ئاوازیزەکەی دڵ تۆ هەر نەهاتی خۆریش دەرکەوت تۆ هەڵنەهاتی. چی ئەبێ جارێ هەر وەکو خۆرێ لە من دەرکەوی ڕۆژی بە جۆرێ چی ئەبێ جارێ لە من بەی سەرێ ئەگەر پێت نەکرا لێری دەبەرێ یان وەک تیشکی خۆر دەرکەوی هێماش یا بۆم بنێری یەک بەیانی باش. وەڵا بەناوبانگ بوون بەڕاستی خۆشەویستیکی بێ پایانی خەڵکە پێ ئەبەخشێ ئەوەش مایەی خۆشحاڵیکی زۆرە و بەڕاستی ئەو خەڵکەش نازانم بڵێم چی چۆن سوپاسیان بکەم. ئەوەی کە لێ دەسێنێتەوە هەر ئازادیەکەیە یانی ناتوانی وەکو خەڵکی ئاسایی زۆر شت بکەی بەڵام بەش بە حاڵی خۆم هەر وەکو خەڵکی ئاسایی ئەژیم گوێ نایەمە یەک دەنگ. من خەڵک هەبووە لە مەجلیسا پێی وتوم کاک ئارام باوەڕکە بە کەسێکی نوعێکی تر تێگەشتوو خۆی خۆی ینی خەڵک شایەتە تێتی یانی شەرمێکم هەیە لە جەنابت نەمزانیوە کە بەم شێوەی ئەمە چییە بۆ نە لە گۆرانیەکەوە وەی زانیوە کەسادی تۆ کەسادی تۆی لەو گۆرانیەوە دەرهێناوە نەخێر چەند جار ئەمەم وتووە کە پەندێکی زۆر جوانە مەڕوانە بۆ خەڵک بە جل و بەرگی یا قسەکردنی یا یاخۆ بێدەنگی بە قسە و گوفتار تاقی کەرەوە ئنجا بۆی دانێ قورسایی سەنگی. یانی پەروەردەی گوێگر زۆر گرنگە تۆ لە ماڵەکەتا چ گۆرانیەک لێی کام میوزیکە بە چێژ و ڕاقی جوانە بەر گوێتەکەیە ئەمە تەئسیراتی هەیە لایەنی دووەمیش کە هەر کێشەیە بۆ گۆرانی میللی مەسەلەی جۆگرە بەڕاستی جۆگر کارێکی میلی کە کەسێک بە خراپی ئەیکات 5 ملیۆن ڤیو 4 ملیۆن ڤیو ئەمە وا ئەکات ئەم کەسە هانی بی بووی کە بیر لەوە نەکاتەوە کە ئەم کارەی هەڵێڵە خۆ من 5 ملیۆن ڤیوم هەیە 4 ملیۆن ڤیوم هەیە کەواتە من ڕێکم نەخێر ئەمە کێشەیشکێک کە بینەر و بیسەر دروستی ئەکات و جاریش کە بۆ گۆرانی میللی. یەعنی ئەگەر بیکەین بە سەد دانیشتن لەوانەیە 70 دانیشتنی من زۆر بە خەمی قوڵەوە چووبم بۆ دانیشتن بەڵام گۆرانی خۆم وتووە و نەشم هێشتووە بە ڕوخسارمەوە دیار بوو بەس بە گۆرانیەکانمەوە دیار نەبوو خۆ لە یوتوبا شتەکان هەیە و خەڵکی زۆر پێم ئەڵێن ئەڵێن بێتاقەتی پێوە دیارە بەڵام هەر نەمهێشتووە کار بکاتە سەر جەوی خەڵک و ئەوە. ئەوەنەی توانیبێتم هەوڵم ماوە کە دڵیان خۆش کەم بەو گۆرانیانەی کە چڕیومە لەو کاتەی.